دوای هەڵوەشان نەوەی لیستی کەرکووکی کوردستانی و بێ ئومێدبوونی هاوڵاتیان لە یەکدەنگی کورد لە شارەکە جارێکی دیکە یەکێتی نیشتیمانی کوردستان دەستپێشخەریەکی دیکەی خستەرە و بۆ بەفیڕۆ نەچوونی دەنگی کورد لە کەرکووک ئەو هەوڵانەی یەکێتیش هاوڵاتیانی دڵخۆش کرد و ستایشی ڕۆڵ و پەرۆشی یەکێتی بۆ کەرکووک دەکەن و داواش لەلایەن و حیزبا کوردستانیەکانی دیکە دەکەن هەوڵی یەکخستنەوەی ماڵی کورد بدەن سرنوی هاولدانوی یکیتی نیشتیمانی کردستان با کردنوی دنگکانی کرد لکرکوک و بفیرانتونی لرگی میکانیزمی که نویوا هاولاتیانی شارکی خوشحال کرد و رای دست خوشیان لیکیتی نیشتیمانی کردستان با او پریوشی با کرکوک هیتی اما جایم با اوش کرد یکیتی همیشه بر جواندی نتواکی خستوات سرو بر جواندی حزب یکانوا همون کاتی یکیتی نیشتیمانی کردستان پیشنگ با یک ریزی ملت من به طبیعتی لشاری کرکوکا دلیل ئێمە شەوە دیارە دکتۆر نەزمەدین شێندەستی دیارە هەموو کاتێ هەوڵی داوە یعنی خزمەتی ئەم شارە بکە و بێگومان ئێستاش زۆر زۆر پێمان خۆشە کە ئەم جارە ئەم پرۆژەیەی کە یەکێتی نیشتیمانی کوردستان داڕشتووە بۆ یەک ڕیزی میلەتمان ئەمە هەموو کاتێ لە بەرژەوەندی ئێمەیان بێگومان هەمە شار پشتگیری لێ ئەکەین پێمان خۆشە هەموو حەزبەکان پێکەوبن و هەموو هاوڵاتیانیش پێیان خۆشە هەموو حەزبەکان وەکو یەکێتی ئەوە بە یەکڕزی ناوماڵی کورد بەڵکو کورد یەکەم بێتەوە لە کەرکووک منۆ گاوڵاتێکی شاری کەرکووک دەستخۆشی لە یەکێتی نیشتیمانی کوردستانەکەم کەوا بڵێن بۆ هەوڵەدا بۆ ئەو یەکخردنەوەی دەنگەی کورد لە ناو شاری کەرکووکە هاوڵاتیان داواکاریش بوون لە حزب و لایەنە کوردستانیەکانی دیکە لە کەرکووک هەوڵی یەکڕیزی بدەن و ململانە شەخسەکانیان وەلا بنێن و بیر لە بەرژەوەندی نەتەوەکەیان بکەنەوە هەموو کوردیەک ئەو شتەی پێ باشە کە یەکڕیزی کورد بەیەکەوە بێت لە کەرکووک بۆ ئەم ڕۆژە بۆ ئەم زروفە وا ئیجابەکە کە هەموو یەکڕیز بێ ئەو لایەنانەی کەوا مەسەلەن دەرچوو من کاتی خۆی لە حیزب یعنی حەقی وایە یعنی پێشنیارم ئەوەیە کە ئەوان هەمیسەن بێنە ناو ڕیزی ئەمەی کە یەکێتی پێشنیاری کردووە بۆ ئەوی دەنگەکان لە کەرکووکە نەفەوتی ئیساکە کە ئەم پێشنیارە کراوە لەلایەن یەکێتی نیشتیمانی کوردستانە و ڕاستی پێشنیارێکی زۆر زۆر جوانە بۆ ئەوی دەنگی کورد نەفەوتێ ئێمە ململانەی حیزبایەتی بدەینێ لاوە ململانەی بەڕاستی زەرەرمەند دەبین لەو شتەیە دەستخۆشی لە یەکێتی نیشتیمانی کوردستانەکەم کە بەو ئەرکەی سەرشانی خۆی هەڵساوە یەکڕیزی کورد لە کەرکووک کارێکی زۆر گرنگە دەربێت و داواکارین لەو حزب و لایەنانی کە بوونە هۆی هەڵوەشانەوەی لیستی کوردستانی لە کەرکووک هیوادارم ئەو تەوژمە بشکێن و بێنەوە یەکڕیزی کەرکووک چونکە هەر دەنگێکی کورد لە کەرکووک زۆر گرنگە هیوادارم هەموو لایەنێکی کە لە ناو شاری کەرکووکە دەژێ حەزب بە نەتەوەتی خۆی بکا حەزب بەوە بکا کە دوور لە هەموو حەزب و لایەنێ حەزب بەوە بکا کە شاری کەرکووک وەکو ماڵی خۆی وایە لەگەڵ ئەو کەسانە نین کەوا ئەیانوێ تێک دەربن یعنی هەر پێشێتی شتمە داواکارین هەر بە یەک لیست دابەزێ و یەکێتی وەک هەڵوێستی هەمیشەیی لە خەمی دۆزی ڕەوای گەلی کورددایە و هەموو هەوڵەکانی دەخاتە گەڕ لە پێناو یەکخستنی ماڵی کورد و بە تایبەتیش کاربۆ گەڕانەوەی ناوچە دابڕێنراوەکان دەکات بۆ ئامێزی کوردستان لە دەستپێشخەریەکی نوێژدا یەکێتی هەوڵ دەدات پاش هەڵوەشانەوەی لیستی کەرکووکی کوردستانی جارێکی دیکە ڕێگە لە پەرتەوازەبوونی کوردانی کەرکووک بگرێت کاروان محەممەد کەناڵی ئاسمانی کەرکووک